ئیمامی شافعی ڕەحمەتی ئەڵڵای لێبێ لە یەکێک لە قسەکانیان کە لە کتابی ڕیسالەیا هێناویەتی ئەفەرمێ لا يقال لأصل لما، ئەفەرمێ بە هیچ شێوەیە بە یەکێک لە ئەسڵەکان ناوترێ بۆ ئەم ئەسڵە واڵێ. ئەسڵ لای ئەو چییە؟ قورئانە، سنەتە، ئیجماعە، قسەی سەحابەیە. ناڵێی بۆ قورئان وای فەرمووە، ناڵێی بۆ سنەت وای فەرمووە، ناڵێی بۆ ئیجماع لەسەر ئەوەیە، ناڵێی بۆ سەحابەکانی ڕەسوڵ الله صلی الله علیه و سلم وایان فەرمووە، بە هیچ شێوەیە. ئەمە لای ئەو ئەسڵە. ئەفەرمێ وإنما يقال للفرع، ئەوە بە فەرع ئەڵێی تۆ چۆن ئەم قسەیە ئەکەی. یعنی فەرع چییە لای ئەو؟ فەرع لای ئەو ئیجتیهادە، ئیجتیهادێکی کردووە لە مەسئلەیەکە، بەمە ئەڵێی ئەوە لە کوێ دێناوە ئیجتیهادە؟ مستەنەد چییە لە قورئان؟ مستەنەد چییە لە سنت؟ بەڵگەت چییە لە ئیجماع؟ بەڵگەت چییە لە ئەقوالی سەحابە؟ ئەم قسەت لە کوێ ناوە؟ هەر کەسێ هەر استنباطێکی کرد بەو ئەڵێی ئەم قسەت لە کوێ ناوە. ئیگنا ئەو کەسێک کە ئاەتە پێڵێ، حەدیثە پێڵێ، ئیجماع پێڵێ، قسەی سەحابەت پێڵێ، پێی ناڵێ ئەمە لە کوێ دێناوە، بۆچی واڵێ. چونکە بەڕاستیەوە ڕەتکردنەوەی ئوسولەکانی شەریعەتە و پەنابردنە بۆ عقوڵ و ئاراء و باوەڕی ئینسانەکان. چونکە بەڕاستی لای ئیمامی شافعی ڕەزا و ڕەحمەتی ئەڵڵای لێبێ ئەفەرمێ دوا ئەو فإن كل ما خالف الأصل فهو رد. ئەفەرمێ چونکە بەڕاستی هەر شتێک پێچەوانەی ئەم ئەسڵانە بێ کە من دیاریم کردووە لەم کتابی ڕیسالەیە، قورئان، سنت، ئیجماع، قسەی سەحابەکان، ئەوە مەردوودە، وەرناگیرێ. بە خۆشمان ئەڵێین ئەمە قاعیدەیەکە هەموو ئوسولیەکان لەسەری کۆکن، لا ئیجتیهادە مع النص. ئێمە گەر دەقمان هەبێ ئیجتیهاد ناخواتیایە، قبوڵی ناکەین تیایە. و جارێکیان لەناو تەلەبەکانیا وەکو ئیمامی زەعفەرانی گێڕێتەوە لە بەغدا دانیشتووە، فەرمێ قال اشهدوا علي إذا صح الحديث وقلت بخلافه فإن عقلي قد ذهب. سەیۆ قسەی ئیمامی شافعی ڕەحمەتی ئەڵڵای لێبێ لەناو تەلەبەکانیا دانیشتووە، فەرمێ ئێوە هەمووتان بە شاهید بن لەسەرم، ئەگەر حەدیثێکی صحیح هەبوو و من بە پێچەوانەی ئەو حەدیثەوە قسەم کرد بزانن کە من عەقڵم لەدەستداوە. جا ئیمامی شافعی وا بفەرمێ ئەبێ ئەوانەی کە بەم ڕۆژگارە پێچەوانەی حەدیث ئەڵێن، پێچەوانەی قورئان ئەڵێن، پێچەوانەی ئیجماع ئەڵێن، پێچەوانەی سنەت ئەڵێن، ئەبێ ئەمانە عەقڵیان لەکوێ بێ؟ هەر لە سەرەتاوە بۆ خۆی عەقڵیان هەر نەبووە، جاری وا هەیە خۆشیان بە ساحێبی عەقڵ ئەزانن. وأي فرموها مجاري إذا صح عن رسول الله صلى الله عليه وسلم الحديث وقلت قولا فإني راجع إلى الحديث. أي فرمو هتا هتايا إيوا أقادار بنا ما قاعدة بلالاتان. أجر حديثك صحيح ما نهبو ومن قسيكم كردبو بيتشواني أو حديث أبو أو من بشيمان ملقسكمو كرب حديثك هاكم راي من حديثك إيه كلا رسول الله صلى الله عليه وسلم ثابت بو جيجر بو.